پەیرانانەوەی کۆماری ئیسلامی لە ناوچەکە کایەکردن بە ئاگرە. لا سەروبەندی گۆڕانی دەوڵەت لە ئەمریکا کۆماری ئیسلامی بە ئامانجی چوونە دەرەوە لەو قەیرانانەی کە ساڵانێکی زۆرە بەرەوکی گرتووە لە پێناوی درێژەدان بە دەسەڵاتی دەستی داوەتە کۆمەڵێک کردەوەی ماجراجویانە. لەلایەکەوە سپای پاسداران لە ڕۆژی چوارشەممە 24 بەفرانبارەوە بۆ ماوەی 3 ڕۆژ دەستیدایە زنجیرەیەک مانۆڕی نظامی لە ژێر ناوی ڕازمایشی پەیامبەری ئەعزەم لە ناوچەی کەنداو. لەم مانۆڕەدا ڕژیم هەوڵی داوە نیشانی داد کە توانیوێتی موشەکی بالستیکی نوێ لە جۆری زولفەقار و دیسفول و هیتر بەرهەم بێنێت. سپای پاسداران وەک هەمیشە لە تەبلیغاتی خۆهەڵکێشانەی خۆیدا ئیدعای کردووەکە ئەم موشەکانە هەڵگری جۆرێک کڵاوەی جەنگین کە دەتوانێت لێک جیابێتەوە و لە دوورەوە بۆ لە ناوبردنی سیستەمی دفاعی موشەکی دوژمن هیدایەت بکرێت و دەتوانێت ناوچەی ستراتیژیکی کەندا و دەریای عمان نائەم بکات. ئەوە سێهەمین مانۆڕی نظامی ڕژیم بوو لە ماوەی دوو هەفتەی ڕابردوودا. لەلایەکی دیکەشەوە ڕێکخراوی وزەی ئەتۆمی کۆماری ئیسلامی بەوە ڕێخستنی هەراوهوریەیەکی زۆر لە پەیوەند لەگەڵ بەرهەمهێنانی ئۆرانیۆمی 200 و دامەزراندنی سانتریفیوژی پێشکەوت و بەرهەمهێنانی ئۆرانیۆمی کانزایی هەوڵی داوە نزیکبوونی خۆی لە دەست ڕاگەیشتن بە بۆمبی ئەتۆمی بە گوێی ئامریکا و باقی دەسەڵاتەکانی ئوروپا بگەیەنێ. ئامانجی سەرەکی ئەم زنجیرە چالاکیانە نیشاندانی زەرورەتی گەڕانەوەی ئامریکا و ئەنجامدانی وتووێژە لە پێناو بەرجام لەگەڵ کۆماری ئیسلامی تا بەڵکو بە وەرگرتنی ئیمتیازاتێک بەشێک لە گەمارۆ ئابوریەکانی ئامریکا لە دژی کۆماری ئیسلامی هەڵوەشێتەوە. بەڵام ئەم هەوڵانە هەر لە ئێستاوە و بەر لە هاتنە سەرکاری دەوڵەتی بایدن لەگەڵ کاردانەوەی توندی 3 دەسەڵاتی سەرەکی ئوروپایی ئەندامی بەرجام بەرەوڕوو بووەتەوە. دەوڵەتی فەرەنسا، ئاڵمان و بریتانیا ڕۆژی شەممە 27 مانگی بەفرانبار بە بڵاوکردنەوەی بەیانییەکی هاوبەش چالاکی هەستەیی ئەم دوایانەی کۆماری ئیسلامیان مەحکوم کرد و هۆشداریاندا کە کۆماری ئیسلامی بۆ پاراستنی بەرجام پێویستە دەست بەجێ بەرهەمهێنانی ئۆرانیۆمی کانزایی و بە ئیدعای خۆی پیتاندنی 200 ڕابگرێت. هەواڵنێری ڕۆیتێرس لە راپۆرتێکدا دەقی ئەو بەیانی بڵاو کردوەتەوە کە تێیدا هاتووە بەرهەمهێنانی ئۆرانیۆمی کانزایی دواهاتی قورسی نظامی بەدواوەیە و کۆماری ئیسلامی هیچ جۆرە پاساوێکی جێگای باوەڕی بۆ ئەنجامدانی چالاکیەکانی ئەم دوایانی نییە. لەبەر ئەوەی کە بەرنامەی گشتی چالاکی هاوبەش واتە بەرجام ئەو ئەرکەی خسووەتە سەرشانی کۆماری ئیسلامی کە بۆ ماوەی 15 ساڵ لە ئەنجامدانی هەموو جۆرە هەوڵێک لە پەیوەند لەگەڵ بەرهەمهێنانی ئۆرانیۆمی کانزایی و لێکۆڵینەوە دەربارەی مێتالۆژی ئۆرانیۆم خۆ ببێرێ. ئامریکاش ڕایگەیاندووە کە تاقیکردنەوەی موشەکەکانی بالستیکی کۆماری ئیسلامی چالاکیەکە لە پێناو پێشێلکردنی بڕیارنامەی 2231 شۆڕای ئەمنیەت. ئەم بەیانیە پاش ئەوە بڵاو بووەوە کە ئاژانسی نێونەتەوەی وزەی ئەتۆمی ڕۆژی چوارشەممە 24 مانگی بەفرانبار ڕایگەیاند بوو کە کۆماری ئیسلامی چەندین چالاکی لە پێناو لێکۆڵینەوە و پەرەپێدانی بەرهەمهێنانی ئۆرانیۆمی کانزایی بۆ دابینکردنی سوتەمەنی ڕیاکتۆری توێژینەوەی و چاکسازی و دامەزراندنی کەلوپەلی هەستەیی ئیسفەهان دەست پێکردووە. ئەم هەوڵانە لە یەک مانگ لەمەوبەرەوە و پاش کوژرانی فەخریزادە لە کردەوەیەکی نمایشی مەجلیسی شۆرای ئیسلامیدا بە پەسەندکردنی گەڵاڵەیەکی نۆمادەیی لە ژێر ناوی هەوڵی ستراتیژیک بۆ هەڵوەشاندنەوەی گەمارۆکان دەستی پێکرد. بەپێی ئەم گەڵاڵەیە ڕێکخراوی وزەی ئەتۆمی ئێران ئەرکی سەرشانیەتی کە لانیکەم ساڵانە 120 کیلۆ ئۆرانیۆم بە ڕێژەی 200 لە دامەزراوەکانی فۆردۆ بەرهەم بێنێت و ئەمباری کات. کۆماری ئیسلامی پەسەندکردنی ئەم گەڵاڵەیەی وەک سەرپێچی کردن لە هەندێک لە بەڵێنە هەستەیەکانی خۆی پێناسە کردووە. بەڵام هەوڵەکانی کۆماری ئیسلامی بۆ قەیراننانەوە هەتا ئێستا نەتەنیا نەیتوانیوە ڕێگە چارەیەک بێت لە پێناو هەڵوەشاندنەوەی تەحریمەکان، بەڵکو بەردەوام تونترشی کردوونەوە. هەوڵەکانی ئەم دوایانەش کە لەگەڵ کاردانەوەی توندی 3 دەوڵەتی ئوروپایی بەرەوڕوو بووەتەوە ڕێگەی گەڕانەوە بۆ بەرجامی لە دەوڵەتی داهاتووی ئامریکا کە کۆماری ئیسلامی هیوای پێیەتی دژوارتر کردووە. بەهۆی ئەم هەوڵانە لە ئێستادا وڵاتان و ئاوەکانی ناوچەی کەندا و دەریای عمان بە بیانی کۆنترۆڵکردنی ڕژیمی ئیسلامیەوە بوونەتە ئەمباری چەکوچۆڵی پێشکەوتووی ئامریکا و هاوپەیمانانی. وەزارەتی دفاعی عەرەبستانیش دەڕۆژ لەمەوبەر لە مانۆڕی هاوبەشی ئەم وڵاتەدا لەگەڵ هێزە ئاسمانیەکانی ئامریکا بۆمب هاوێژە گەورەکانی B-52 F-16 ئامریکای نمایشدا. جموجۆری نظامی کۆماری ئیسلامی و عەرەبستان و باقی دەوڵەتەکان
دەتوانێت ناوچەکە بەرەو ئاگری شەڕێک بێت کە ئاکامەکەی بێجگە لە وێرانی و کوشتار بۆ خەڵکی ئێران و باقی وڵاتەکانی تر هیچ شتێکی تر نابێت. ئەو قەیرانە هەمە لایەنانەی کە دەسەڵاتی ڕژیمی کۆماری ئیسلامیان خستووەتە مەترسیەوە و بارودۆخی فەلاکەتباری ژیان و بژێوی خەڵکی ئێرانی لێکەوتووەتەوە بەم جۆرە ئاراستانە چارەسەر نابن. کۆماری ئیسلامی کە ئاخێزی بەهێزی مانگی بەفرانباری 96 و خەزەڵوەری 98 تەجروبە کردووە و چاوەڕوانی سەرهەڵدانی تۆفانێکی تونترا نیگەرانی سەرەکی ئێستای مانەوەی دەسەڵاتەکەیەتی. لە هەمان حاڵیشدا گشت باڵەکانی ڕژیم لەسەر ئەو تەوەرە هاودەنگن کە نە جموجۆری نزامی و نە قەیراننانەوەی ئەتۆمی و نە نیزامیکردنی مەجلیس و نە یەکدەستکردنەوەی گشت ناوەندەکانی دەسەڵات ناتوانێت وەڵام دەرەوەی ئەو قەیرانە مەزنە بێت کە بەرەوکی کۆماری ئیسلامی گرتووە. قەیرانگەلێک کە کۆماری ئیسلامی خۆی هۆکاری سەرهەڵدانیانە و کۆمەڵگای ئێرانی لەگەڵ گەندەڵی و دزی و بێکاری و برسیەتی ڕووبەڕوو کروێتەوە. ئەم قەیرانانە بە سیاسەتی تەعاملی سازەندەی ڕوحانی لەگەڵ ڕۆژاوە و بە ئستراتیژی شەڕنانەوە و پەرەپێدانی تروریزمی گروپە ئیسلامیەکان و سیاسەتی زێدەخوازانەی خامەنەی و سپای پاسداران چارە هەڵگر نییە. گشت باڵەکانی ڕژیم لەوەش ئاگادارن کە هەموها ستراتێژێکی دەرەکی و هەم تۆقاندن و سەرکوت و زەبر و زەنگ و زیندان و ئەشکەنجە و ئیعدام لە ناوخۆی ئێران وەک دووپایی دەسەڵاتەکەیان کارایی خۆی لەدەستداوە و چیتر ناتوانن ئەم ڕژیمە جەنایەتکارە لە زەبری ڕاپەڕینی جەماوەری کرێکار و زەحمەتکێش و بێبەش بپارێزن. ئاخێزە بەهێزەکانی مانگی بەفرانبار و خەزەڵوەر هەردوو باڵی ڕژیمی لە پانتایی ڕق و نەفرەتی جەماوەری خەڵک و مەترسی ڕوخانی دەسەڵاتەکەیان لە ئاخێزەکانی دواتردا ئاگادار کردەوە، بەڵام هەر جۆرە پاشەکشەیەک لەم سیاسەتانەش بۆ ئەوان بەمانای خۆکوژیە. بێگومان سەرهەڵدانی کێشمەکێشی کۆمەڵایەتی و چینایەتی و شکستی حکومەتی ئیسلامی تێیدا چارەنووسی حتمی ئەم ڕژیمەیە.